برو او لاوندانه بچن بو دلنیابون لحظ نوی ناوکانیان و گواس نوی بو بنکی چیدی که اگر ارزویان نبید دوایا ماده کارکانی کمیسیونی بالای سربخوی البجارنکان و کردنوی بنککانی توماری دنگدران لعصرزم پارزگاکان اولاکانی پارزگای کرکوک بو دلنیابون لناوکانیان یا خود گواس نویان لابنکی که و بو بنکی چیدی که سردانی بنککانی توماری دنگدران دکن وازیارش ناو نشتیمانیان با گروتین و بتناو بنکانو دلنیا بنو لناوکانیان تاو کول روژی دنگدان دا دوچاری گرفت نبنوا بو اسمو بس تکاتن بو سپاس والله هی اوی راستی به هاتین بو این دلنیا بین لناوکان من بو روژی دنگدان زور من دوبون من پیو نبیت ناوکان تان دوزی و؟ بله به تأکید ناوکان تان زلو حالا کنی کشتا سردانی و بنکانیان نکن والله هی داوکاری من اوی هیوادارین روژی زودتر بین بوی دلنیا بین لناوکانیان روژی دنگدان هاوکاری به هم بو خویان و هم بو اندامانی کمیسیون هاتون بو نای خودم بدوزی؟ بله نای خوم هم دوزی ناو کرم خوم جا همون دوزی تو ناوکان تانی کیا بو؟ بله داوکاری سا روی نو به همون کسی کرین حتی منالکش بدنگدان داره حالا که این شاری کرد که کرین اوین بزن تأکید لنا و کنیم که لبی همو حال بجات نیستی نه ات نوی ناو هیا تو آدای این بیست بن کن تو ماری دنگ درام کن رجی سردانی کردنی حالاتیان لعبشه چی بن کنی تو ماری دنگ دران دا کم او اما جبو تمایی نگرانی لای هاون اجتماعیان باید دعوه دکن بازوتنی که سردانی بن کن بکنو بیخم بن لوی روژی دنگ دان چی شال نا و کنیان نیا وەک سیاسێکی لە بنکەی کندی کە لێرێن هەستەکەم کە هاوڵاتیان زۆر بە کەمی دێن بۆ دۆزینەوەی ناوەکانیان و داوا لە کوردەکەم هاوڵاتیانی کوردی ئەو سنورە بێن ناوەکان خۆیان بدۆزنەوە بۆی کە دوای بۆ دەنگدانەکەی کێشەیان بۆ دروست نەبێت زۆر گرینگە پێویستە ئەمە زۆر لە دەنگدانەکە گرنگترە چونکە دوای کێشەی ناو نەهاتنەوە دروست دەبێ و چوار پێنج مەکتەبە گەڕی ناوت نابێت ئەوەش ناودەنگەکە دەفەوتیە کاتو مافی دەنگدانی خۆن دە سەبەر نەکردو پێویستە ئەها بیلێ سەردان بکەیت و پێش ئەوەی ئەنتخابەکە دەست پێ بکا پێویستە هەموو هاوڵاتیان بێن سەردان بکەن بە تایبەتی نەتەوەی کورد کە زۆر گرنگە بۆ نەتەوەی کورد گرنگە ئەم دەنگدانە هیوادارم هەموو کوردێک بە هەست مەسولیەتەوە بێ ناوەکانی بدۆزێتەوە بۆی بۆی بەشداری دەنگدان بکات بۆی کورسی زیاترمان هەبێت لە پەرلەمانی عێراقا بافەی ڕێنماییەکانی کۆمیسیۆن سەردانیکردنی هاوڵاتیان بۆ بنکەکانی تۆماری دەنگدەران تاوەکو ڕۆژی دەی دوانزە دەبێت و پێویستە لەو ماوەیەدا هەمووان دڵنیا بنەوە لە ناوەکانیان یەکێک لەو وەرکەی کە ئێستا پێویستە ئەو نیشتمانیان جێبەجێی بکەن سەردانیکردنی بنکەکانی تۆماری دەنگدەران و دۆزینەوەی ناوەکانیانە تاوەکو لە کاتی پرۆسەی دەنگدان دووچاری گرفتی ناو ناهاتنەوە نەبنەوە هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک هەر لەو چوارچێوەیەدا و لە دوای پەسەندکردنی قانونی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و کردنەوەی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بەڕووی هاوڵاتیاندا نووسەران و ڕۆژنامەنووسانی شاری کەرکووک پێیان وایە سەردانیکردنی ئەو